بەڵێ ئازیزانمان، ددان یەکێکە لەو بەشانەی جەستە کە ژمارەیەکی خەڵک سەرقاڵن پێوەی بۆ جوانکاری، بۆ چارەسەرکردنی نەخۆشیەکانی دەمودان، کە کلۆربوونی ژیکێکە لەو نەخۆشانەی کە ڕێژەیەکی زۆر خەڵک بەدەستەوە دەناڵێنێت و ئەکو ئەوەی ئێستا دەبین لە منداڵانیشدا تەنانەت کلۆربوونی دانەکان بوونی هەیە، چ لە دانی شیریاندا کە ماوەیەکی کەم ئەو ددانە دەمێنێتەوە لە دەمیاندا بەڵام هەر کلۆر دەبن و دواتریش لە ددانی هەمیشەییدا لە تەمەنی منداڵان، هەرزەکاران، تەنانەت بە سەڵاچوانیشدا ئەم بابەتە بوونی هەیە. و بزانین ئایا چ هۆکارێک یاخود چ خواردنێک زیاتر و لەوەی کە باس دەکرێت خواردن کاریگەری لەسەر کلۆربوونی ددان هەیە، چ خواردنێک زیان بە ددانەکان دەگەێنێ بۆ کلۆربوون و ئایا کلۆربوون چەند جۆری هەیە. هەنێک کلۆربوون هەیە لە بەشی ناوەوەی دانەکەی هەستی پێناکەی، تەنها ئازارێک هەیە، کەسەکە وازانێت شتێکی دیکە، بەڵام دواتر کە پشکنین دەکات سەرەکە کلۆربوون. بزانین جۆرەکانی کلۆربوون چیە و چارەسەرەکان چین و شێوازی ددان شۆردن و فڵچە و دەرمان و بابەتی دیکەش باس دەکەین و ورتر دەبینەوە لەم بابەتەدا بە میوانداری دکتۆر محەممەد عەبدوڵڵا، دکتۆرا لە چارەسەرکردن و جوانکاری ددان. زۆر بەخێربێی کاک دکتۆر. زۆر سوپاس بەخێر بۆ بێن ئێوە خوا. بۆم دەرفەتە و سەرچاو سوپاس بەخێر بۆ بێن. بینەرانی. کاک دکتۆر با بزانین کلۆربوون چییە و چەند جۆر کلۆربوونمان هەیە؟ کلۆربوون بریتییە لە تێکشکانی شانەکانی ددان لە شانەی ئاساییەوە بۆ شانەیەکی بێکەڵک و بەکارنەهاتوو و دواتر بێتە هۆی ئازار. جۆرەکانی کلۆری هەر لە سەرەتای خۆی سەیرەکە لەوایە کە نەمان بیستووە کلۆری هەر لە سکی دایک و لە سکی دایکەوە کاریگەری هەیە. ئەو بەکتریایەی کە ئەبێتە هۆی کلۆری هەر لە سەرەتای دروستبوونی مناڵ لە سکی خانمانە ئەبێتە هۆی دروستبوون، یعنی کاریگەری زۆریشی هەیە و هەتا ژیانیش بێ هەر بەردەوام بێ. باشە دکتۆر، بۆ ماوەی ئەگوازرێتەوە کلۆری یاخود هۆکارەکانی جیاوازە؟ کە پێکهاتەی دان بە بۆماوەیی ئەگوێزرێتەوە، بەس کلۆری ڕەبتی بە پەیوەندیکی سەرەکی بە ژیانی خانمی دووگیانەوە هەیە لە سەرەتای دووگیانی هەتا مناڵەکەش لە دایک ئەبێت، دواتریش لە سەرەتای گەشەیە هەتا دانەکانی دەریێت، لە دوایش لە گەشەی مناڵەکە هەتا گەورە ئەبێت و دانە شیرییەکان لە 6 ساڵیەوە ئەگۆڕێن وردە وردە بەرەوە هەمیشەیی کاریگەری هەیە، هەر یەکەیان بە مەرحەلەی خۆی کاریگەری لەسەر مەرحەلەی دواتری هەیە. باشە سەبارەت بە دوای لەدایک بوون، ئەو منداڵانەی کە شیری دایکیان ئەخۆن لەگەڵ ئەو منداڵانەی کە شیری قوتوە خۆن ئەمانە جیاوازن یا با بڵین ئەم شیری قوتوە شیرە دەستکردە کاریگەری هەیە بۆ ئەوی کە ددانی منداڵ کلۆر ببێ یا هیچ پەیوەندێکی پێوە نییە؟ خودی کلۆربوون بە هەردوو شیری دایک و شیری قتوش دروستە بێ. دروستە. بەڵام شیری دایک هۆکارە بۆ پتەوتربوونی پێکهاتەی جەستە و پێکهاتەی دانی مناڵ. ئەگەر ئەو شیرە بە دانی مناڵەوە بمێنێتەوە. ئی دایک. ئی دایک بێ یان ئی قتوو بێ. باشە. هۆکارە بۆ کلۆربوون. ئێمە کلۆربوون بە ئەنجامی ترشاندنی ئەو کاربۆهیدراتەی کە بە دانەوە ئەنووسێ دروستە بێ. کە ئەترشێ لە ناو دەما شانەکان تێگەشکێن. شیر نابێ بە دانی مناڵەوە بمێنێتەوە. ڕەنگە ئەمە سەیر بێ، بەڵام هەر لەو کاتە کە دانیەتە ناودەمی مناڵ پێویستە بشۆرێ، پێویستە دایک خۆی بۆی بشوا. فڵچەی زۆر تایبەتی هەیە، ڕەنگە بڵێ جا یەک دانی لە دەما چۆنە شۆرێ؟ فڵچەی تایبەت هەیە کرێتە پەنجەی دایکەکە، سلیکۆنە، هیچ عەزێتی نایە. ئەبێ دوای هەموو شیر پێدانێک دانی بۆ بشوات و بە پارچەیەک شاش بیسڕێتەوە دانەکانی بۆی کە ئەو شیرەی پێوە نەمێنێتەوە. ئێمە کێشەمان لەگەڵ ترشانی ئەو پێکهاتەی کاربۆهیدراتەیە نەک خودی شیرینی. ڕەنگە بلاتانەوە سەیر بڵێم خودی شیرینی نابێتە هۆی کلۆربوونی دان، ترشانی ئەو شیرینیە ئەبێتە هۆی کلۆربوونی دان. جا ئەمە ڕامانەکەشێ بۆی کە مادەم باسی ترشانت کرد، لەوانەیە ئێستا خەڵک باس یانی خەیاڵ و مێشکی بۆ لای ئەو بابەتانە بڕا کە ترشن، کەواتە ئەکرێ بڵێین هەر لە منداڵی ئەو بابەتانەی کە ترشن، ترشەمەنین، جا چ تەڕ بن چ وشک بن، وەکو ترشی سماق خۆی بۆ نمونە، بەکارهێنانیان ئەبێتە هۆی کلولبوونی دان یا ئەو پەیوەندی نییە، ترشانن جیاوازە لە ترش؟ نەخێر، هەموو جۆرە ترشییەک کە pH ڕێژەی ترشی ناودەم بگۆڕێت ئەبێتە هۆی تێکشکانی شانەکانی دان. هەموو جۆرە ترشیەک. ئەوەش ئەوەیە کە هەستی پێکی کە فەرموو بەڵێ، بە زیاتر بێ. تەئکید، بە دڵنیاییەوە. شیرینی خۆی بە کاربۆهیدرات مشکلەکەی لەوایە زۆر بە دانەوە ئەنووسێ، پێوەی ئەمێنێتەوە، یەعنی sticky یە، ئەنووسێ بە دانەوە، بۆیە کاریگەریەکی زیاتری هەیە. با بڵێین ئەگەر هەر کەسێ ترشی بەکار بێنێ شانەکانی دانی تێگەشکێ. ئەو ترشی ئەگەر بیپسی بێ، جۆرەکانی خواردنەوە گازیەکان بێ، جۆرەکانی جپس و ئەو شتانە بێت کە زۆر ئەخورێن. هەموو ئەو شتانە بێت کە ترشە بە عام هۆکارە بۆ تێکشکاندنی دان. تەنانەت ئاوی لیمۆ کە بڵێی ڕەنگە خۆ بە دانیشەوە نامێنێتەوە. ئەو کەسانەی کە لیمۆ یان ئاوی لیمۆ زۆر بەکارەهێنن دانەکانیان زوو تێگەشکێ و چینی مینایان تیا با لەسەرەوە بمێنینەوە کەواتە ئێستا خەڵکێکی زۆر بۆ تەندروستی خۆی سرکە بەکارەهێنێ سرکەی زۆر زۆر خراپە. ئەوترێت پزیشکەکان ڕێنمایەوەکەن ئەگەر بکرێت بتوانیت بە قەسەب بیخۆی بۆی بەر دانەکانت نەکەوێ و و دوای ئەوە یەکسەر غەرغەرە بکەی لە دەمتا سرکەش هەر خراپە بۆ دان؟ بەڵێ بە دڵنیاییەوە وەک وتم هەر شتێ pH بگۆڕێ ئێمە چەند شتێکمان هەیە یعنی ئەگەر ئەوانە هەبن هەمیشە کلۆری بەردەوامە بێ. بەکتریا کە کاریگەریەکی زۆر زۆر سەرەکی هەیە لە بابەتەکەیە دووهەم کاتمان پێویستە کات کاتی مانەوەی ئەو ترشیە بەو ڕووەوە ئەبێتە هۆی تێکشکانی دان بۆ نمونە ئەگەر کەسێک واش ترشیەکە بخوا کە بەدانیەوە نەمێنێتەوە کەمتر کاریگەری هەیە ناڵێم نیەتی کەمتر کاریگەری هەیە وەک لە کەسێک کە زۆر بە دان ئەیخوات هەیە مەسەلەن لیمۆ ئەمژێ بە دەمی ئەوە لیمۆکانێ بە دانەکانیەوە هەموو ئەو دانانی کە لیمۆی بەرەکەوێ زۆر بە خراپی تێگەشکێن و خراپ بن. باشە دکتۆر گرنگترین و سەرەکیترین ئەو هۆکارانەی کە دەبنە هۆی کلۆربوونی ددان چین؟ گرنگترین هۆکارەکان یەکەم شت بەکتریایە. کە ئەبێتە هۆکار، کەواتە پاک و خاوێنی ناودەم وا ئەکا کلۆری کەمتر بێتەوە. دووهەم کاتی کاتی دان شۆردن و کاتی پاک و خاوێنی کە ئەویش هەر یعنی کاتمان پێویستە. سێهەم ئەو دانەمان پێویستە کە زیاتر معرەزە بۆ کلۆر بوون. دانێک کە تازە دەرهاتووە هێشتا پێکهاتەکەی تەواو نەبووە زۆر ئاسانتر کلۆرە بێ لە دانێک کە تەمەنێکی زیاتر لە ناو دەمیان ماوەتەوە. دانێک کە گرنج گرنجی سەر دانەکە کەمترە کەمتر کلۆرە بێ لە دانێک کە گرنج گرنجی زیاترە. بۆ نمونە ئەگەر ئەو دانانەی کە دانە خرێکان هەمیشە گرنج گرنجی لەسەر ڕووی سەرەوەیان هەیە بۆیە دکتۆرەکان یعنی ئێمە بەردەوام ئەو سەر ڕووی دانە بە مادەیەک ئەگیرێ پێوترێ fissure sealant هەموو سەر ڕوە زبرەکەی ساف ئەکرێ بەو دەرمانە ئەکرێتە سەری هەم فلۆرایدی تایەکەوە ئەکا ڕێژەی کلۆری کەمەکاتەوە دانەکە بەهێزترەکە هەموواش ئەو شوێنانەی کە خواردنی تیاگیرە بێ و بەکتریای کا بە هۆکارێک بۆ کلۆر بوون نایمێنێ لەبەرەوە کەمتر کلۆرە بن. بەس خۆ خوای پەروەردگار کاتێک ئەم دانانی وا دروست کردوە خرێکان ئەو گرنج گرنجەی هەیە هەڵبەت حیکمەتێکی تیایە کاتێک ئێوەی پزیشک ئەمە سافەکەن و ئەیگرن گرفتێک بۆ خواردنی کەسەکە دروست نابێ؟ نەخێر بۆچی دروست نابێت چونکە ئەم دانانە لە بیدایەتیانە وەک وتم لە سەرەتای دەرهاتنیانە پێکهاتەکەیان هێشتا وەک پێویست بەهێز نەبووە لەبەرئەوە زیاتر معرضە بۆ کلۆر بوون ئێمە لەم کاتە بە بوونی فلۆرایدەکە هاوکارە بین بۆ ئەوەی کە دانەکە پتەوتر بێ دوایش بۆ ئەوەی ئەو شوێنانە نەهێڵینەوە کە خواردن تایە گیرە بێ خواردن گیربوون تایە و کە مناڵیش ناتوانێت وەک پێویست دانی بشوە هۆکارە بێ بۆ کلۆر بوون. باش باسی کاتێک کرد کە باسی کاتێکرێت هەمیشە باسی ددان شۆرد نەکرێ چەند لە 24 سەعاتەکەیە لەو شەو ڕۆژەی کە ئێمە بە خەبەرین تایە چەند جار بشۆرێ و پەیوەندی بە ژمارەوە هەیە یا پەیوەندی بە جۆری جا ئەگەر هەر ترشێمەنیەک بخۆین و دانێک بشۆین ئەمە ئەکرێ یان حەل چییە بۆ ئەمە بەڕاست لە شەو ڕۆژەکە چەند جار بشۆرێ؟ زۆر باش پرسیارێکی جوانە یەکەم پێویستە هەموو کەسێک دانی زۆر کلۆر بێ یان کەم کلۆر بێ دوو جار دانی بشوە لە شەو ڕۆژەکە شەوان پێش خەوتن بەیانیان دوای نان خواردن کاڵێن پێش خەوتن واتە چارەکێ پێش خەوتن نەک ڕاستەوخۆ دانی بشوە و بخەوێ چونکە ڕاستەوخۆ دان شۆردن و خەوتن بەسەریا ئەگەر هەیە تۆزێک دەم وشک کاتەوە هەندێک جۆری هەویری دان کابرا هەست بە ناڕەحەتی بکات لە کاتی خەوتنیا دوای دوو جار وتمان جارێکیش دوای نانی بەیانی دوای نانی بەیانی کاتی شۆردن زۆر گرنگە ئەوەنەی کە پێوەی خەریکە بی و پێویستە هەموو ڕووی سەردانەکان بشۆرێت نەک ئەوەی کە بەس پشیلە شۆری بکە یان بەس پێشەوەی بشۆرێ ئەنجا ئەو هەویرەی کە بەکاریە هێنی پێویستە ڕێژەیەکی باشی فلۆرایدی تیابێ بۆ وڵاتی ئێمە ئێمە بەداخەوە لە ئاوی خواردنەوەیان ڕێژەی فلۆرایدمان نییە. ئەبێ پێویستە لە ئاوی خواردنەوەیان هەبێت چونکە ڕێژەی فلۆراید خۆی کاریگەری لەسەر ئێسکی مناڵیش هەیە لەسەر ئێسکی مرۆڤیش هەیە زووتر پێش 2014 حەب هەبوو حەب ئەدرا بە مناڵ بۆی کە فلۆراید بوو بۆی کە هەم پتەوی ئێسکی بۆ دروست بێ هەم دانەکانی پتەو بن دژە کلۆری بوو بەس ئەوە ڕاگیرا لە بەرەی کە لە عالەما وەکو ڕێنمایی بڵاو کراوە کە ئەبێ ئاوی خواردنەوە فلۆرایدی تیا بێ هەموو ئەو بتڵە خواردن ئاوی خواردنەوەکان ئەگەر سەیریان بکەیت لە ڕێژەیەکی فلۆرایدی تیا سۆدیۆم فلۆرایدی تیا کەواکە دانەکان زۆر بەهێز بن. باشە دکتۆر هەر لەسەر ئەو بابەتە منداڵان کە. دانی شیریان هەیە. کاتێک کە دانی شیریەکان تووشی کلۆر بوون ئەبێ ئایا ئەمە هۆکارێکە بۆ ئەوەی کە دواتر ددانی هەمیشەیشان کلۆر بوون ڕووی تێ بکات؟ بەڵێ ئەگەر چارەسەر نەکرێ بەڵێ بە دڵنیاییەوە کاریگەری لەسەر دانە هەمیشەییەکانی هەیە. تەنانەت دانی کلۆر لە ئافرەتی دووگیانا کاریگەری لەسەر کلۆربوونی دانەکانی مناڵ هەیە، تەواونەبوونی گەشەی دانی مناڵەکە هەیە. ماچکردنی دەمی مناڵ کاریگەری لەسەر گواستنەوەی دان بەکتریای ناو دەمی کەسی ماچکەر هەیە بۆ مناڵەکە کە دانەکانی کلۆر ببێ. باشە یەعنی هەموو جۆرێک گواستنەوەی بەکتریاکە بە هەر هۆکارێک بێ یا لە دانێکی ناودەمی بۆ دانەکانی تری یا لە دانی کەسی بەرامبەر بۆ دانی مناڵ هۆکارە بۆ کلۆر بوون کەواتە گەر دانێک کلۆر بوو بە زووترین کات چارەسەر بکرێ بۆی دانەکانی تری کلۆر نەبێ ئەگەر کلۆر نییە پارێزگاری لێ بکرێ بۆی کە کلۆر نەبێ. و بە هیچ شێوەیەک چەند جارێک ڕێنمایی بڵاو کراوەتەوە کە زۆر زۆر گرنگە بە هیچ شێوەیەک دایکان هەر کەسێک باوکان ماچی دەمی مناڵ نەکەن شتی دەمی مناڵ بەکار یعنی لە دەمی خۆیان و نەیەن بەو چونکە بوونی بەکتریای کلۆری لە ناو دەمی تۆیا هۆکارە بۆ گواستنەوەی بۆ ناو دەمی مناڵ. باشە دکتۆر لەسەر هەویری دان زۆرێک لە دکتۆران و هەندێک لە بابەتی زانیاری کە دەیبینین دەڵێن کە ددانتان شۆرد با مەعجومەکە لە ددانتان بمێنێتەوە و ئاوی پیا مەکەن. بەدڵنیایی. ئایا ئەمە سوودی چییە بۆ ددانەکە ئەگەر بهێڵدرێتەوە و ئەگەر لاش ببرێت چی لە دانەکە ئەکات و زیانی چییە؟ من بە نمونەیەک ئەو شتە ئەڵێم هەر کرێمێک دەستی پێ چەورەکەی ئەکرێ دوای ئەوە بچی دەست بشۆی؟ ئەی تۆ دەستت چەور کرد بۆی دەستت نەرم بێتەوە. ئێمە دانی پێ ئەشۆین بۆی کە دانەکانمان پاکاتەوە و پێوەی ئەهێڵینەوە و پێویستە پێوەی بمێنێتەوە بۆی کاریگەری ئەو مادە سوودبەخشانی ناو هەویرەکە بۆ دانەکە سوودی لێوەربگیرێ. ئێمە سوودێکی زۆر زۆر لە بێجگە لە فلۆرایدی لە شتەکانی تریش وەرەگرین هەر لە بۆن خۆشکردنی دەم و لە هێشتنەوەی ناودەم بەبێ بەکتریا کە هەنێکیان antibacterial یان تیا لە هەویرەکانە هەتا ئەو هەویرە زیاتر بە دانەکانەوە بمێنێ و هەڵیمژێ دانەکە، کاریگەری بەهێزبوونی دانەکە بۆ بەهێزبوونی دانەکە زیاترە. ئەمە چەندێک پێوی بمێنێتەوە یا با بڵێین هەر پێویست ناکات دوای دانیشتن ئاو لە دەممان وەربەین؟ بە هیچ شێوە پێویست ناکات ئاو لە دەممان وەربەین، پێویستە بەس تفکردنەوە و سڕینی هەبێ. خۆی بەردەوام leak لە ناو دەما دروست ئەبێ. ئێمە بە دان شۆردن تا ڕادەیەکی زۆر ڕێژەی بوونی بەکتریا لەسەر ڕووی دانەکان کەمەکەینەوە. leak یش خۆی هاوکارمانە بۆ ئەوەی کە ئەو ئیشە بەهێزتر ببێ. لەبەر ئەوە پێویستە پێوەی بمێنێتەوە هیچ پێویست بە خۆ ناڕەحەتکردن ناکا. چەند دەقەیەکی کەم و ڕەنگە لە ماوەی نیو سەعاتە ئەسڵەن تامی مەعجونەکەش لەناو دەمیان نەمێنێ ئەو کەس. باش بینە سەر فڵچە. یعنی یەکێک لە ڕەکیزە گرنگەکان کە باسی دانەکرێت جگە لە هەویرەکە لە مەعجونەکە فڵچەیە. چ جۆرێکی فڵچە بەکار بهێنرێ یانی بۆ نە فڵچە هەیە ڕووەکەی تەختە هەیە ناوەڕاستەکەی قۆقزە و پێشەوەی بڵێن زیاتر بەرز بۆتەوە هەیە نەرمە تاڵەکانی هەیە زۆر با بڵین ڕەقە بەڕاست جۆری دانەکان تەمەنەکان ئەیگۆڕێ یا ئێمە بە شێوازێکی گشتی چ جۆرێکی فڵچە بۆ شتنی دەمودانمان بەکاربێنین؟ زۆر جوانە. بە شێوەیەکی گشتی فڵچە بێت چوار چوار سیفەتی تیا بێ بۆ بەکارهێنان لە هەموو کەسێکی ئاسایی ئەگەر هیچ نەخۆشیەک یا هیچ حاڵەتێکی نائاسایی نەبێ دوای باسی حاڵەتەکان تریش ئەکەین فڵچە ئەبێ دانەکانی ڕێک بێ وەکەوەی کە باست کرد بەڵێ ڕێک بێ پڕ بێ و شاش نەبێ فڵچە هەیە زۆر تاڵەکانی زۆر کەمن ئەوە ڕێژەی پاکردنەوەی زۆر کەمە دانەکانی ڕێک بێ و پڕ بێ و شاش نەبێ نە نەرم بێ نە ڕق بێ ینی medium بێ بۆ کەسی ئاسایی پێویستە فڵچە نە نەرم بێ نە ڕق بێ خاڵی چوارەمیان ئەوەیە کە کۆن نەبووبێ. شەرت نییە هەموو سەری مانگێ یا سەری هەفتەیە یا دوو مانگ جارێ فڵچە بگۆڕی. ئەمە تۆژێک تۆزێک ڕەبتی بە بازرگانیەوە هەیە کە هەنێک لە کۆمپانیاکان ئەڵێ پێویستە هەموو سێ مانگ جارێک بگۆڕی. یان هەموو سێ مانگ جارێک فڵچێکی تازە لە من بکڕە. ئەگینا ئەگەر فڵچە بە شێوازێکی جوان بەکار بهێنرێ فڵچەکە خۆی quality بەرز بێ گونجە چەند مانگ جارێ پێویست نەکا بیگۆڕی. و هەڵگرتنی فڵچەکەش پێویستە هەوا لێی با بۆی کە وشک بێتەوە. فڵچە نابێت لە ناوەندی تەڕا هەڵبگیرێ. ئەی ئەو فڵچانەی کە نەرمن یاخود ڕەقن بۆچی بەکارەهێنرێن بۆچی دروست کراون؟ فڵچەی زۆر نەرم ئەوانەی کە ڕووی سەرەوەیان وەکو لۆکە وایە بە هیچ شێوەیەک دان پاک ناکاتەوە بۆ هەنێ حاڵەتی هەستیاری زۆر کە کەسەکە بە بەکارهێنانی هەر شتێک بێ یا بەهۆی حاڵەتێکی نەخۆشیەوە بێ دانەکانی تووشی هەستیاری بوون پێویستە فڵچەیەکی نەرم بۆ فەترێکی کاتی بەکاربێنرێ واتە فڵچەی زۆر نەرم و فڵچەی ڕەق بۆ عیلاجە فڵچەی زۆر ڕەق بۆ بۆ سپی کردنەوەی دان بە شێوازێکی کاتی. کابرا ئەتوانێ لە چەند ڕۆژ جارێکا یەک جار دانی پێ پشاوە بە فڵ بە مەعجونێک کە بتوانێ. بۆ مەعجونی سپیکردنەوەی دان وەلەو هیچ جۆرە هەویرێکی دان دان سپی ناکاتەوە بەڵام هاوکارە بۆ سپیتر ڕاگرتنی دانەک. کەسەکە دانی سپی کردۆتەوە لای پزیشکێک پێویستە هەفتەی جارێک بە فڵچەیەکی تۆزێک ئەگەر بیەوێ ڕەق لەگەڵ مەعجونێکی سپیکردنەوەی دان دانی بشوا بۆی کە وەکو خۆی بیهێڵێتەوە. فڵچە نەرمەکە بۆ هەندێک حاڵەتی نەخۆشی دڵ و نەخۆشی خوێن و ئەوانەیان کە خوێن لە پوکیان زۆر دێ پێویستە بەوە بیشۆن بۆی کە خوێن ڕێژەی خوێن لێهاتن لە پوک کەم کەینەوە. حاڵەتی نەخۆشیمان هەیە، هەنێ حاڵەتی شێرپەنجەمان هەیە کە پوکیان زۆر هەڵە ئاوسێ و بە بەسیترین بەرکەوتن خوێنی لێت، ئەم حاڵەتانە وەکو چارەسەر ناچارین فڵچەی زۆر نەرمیان بۆ بەکاربێنین نەک بۆ خودان شۆردنی ئاسایی بۆ جۆرە کەسان. باشە دکتۆر نیشانەکانی کلۆربوونی دان چیە؟ کەسەکە چۆن هەست بکات دانی کلۆر بووە پێش ئەوەی کە دەربکەوێت لە دانەکەیا کە کلۆر بووە؟ هەر سەرەتای دروستبوونی کلۆری ئێمە ئەگەر سەیری دان بکەین پێکهاتێکی ڕوونی شەوقداری هەیە ئەو پێکهاتە ڕوونە شەوقدارە ئەبێتە white chalk ی یعنی وەکو تەباشیری لێ بە تایبەت لەو شوێنانی کە ئەگەری هەیە کلۆر ببن لە دانی مناڵە زۆر بە وازحی دەرەکەوێ لە تەنیشتی پوکەکەی ئەوانیان کە دان بۆ مناڵەکانیان ناشۆن لە تەنیشت پوکی خەتێکی سپی دروست دەبێ لە دانەکە ئەم خەتە سپیە سەرەتای کلۆربوونی دانە ئەم سەرەتای کلۆربوونی دانە زۆر بە ئاسانی ئەتوانرێ بوەستێنرێ و کلۆر نەبێ لەم مەرحەلە زیاتر نەڕوا. چونکە ئەگەر ئەمە چارەسەر نەکرێ ئەنجا ئەڕوا بەرەو کلۆربوون. بەرەو کلۆربوون ئەم پێکهاتە نەرم نەرمە چینی مینای دان نەرمە بێتەوە ئەبێتە خەتێکی سپی بە بەسیتترین بەرکەوتنی شتی ڕەق یان تیژ ئەو چینە ئەڕوات. کە ئەو چینە ڕۆی زبری لەسەر ڕووی دانەکە دروستە بێ، بەکتریا تیای گیرە بێ، ئنجا سەرەتای کلۆر بوون دەست پێ ئەکا کە ڕەنگی ئەگۆڕێ. هەر سپی بوونەکە خۆی نەرم بوونەوەی پێکهاتەی دانە، بەس هێشتا کلۆری دەستی پێ نەکردووە. نەرم بوونەوەی پێکهاتەکەیە، دوایی کە ئەمە ڕۆی ئنجا شوێنی گیربوونی بەکتریایە، دوایی کە ئەمە بەکتریا تیای گیر ئنجا کلۆری و چاڵبوون دروست دەبێ. هەر کاتێ چاڵبوون دروست بوو ئەمە ئیتر شەڕەکە قووڵ بۆتەوە و ئەبێ پڕکردنەوەی بۆ باشە ئەنجام. مەرجە کلۆری هەر لەسەر ڕووی دانەکە دەربکەوێت لە بەشی ناوەش دەکرێت کلۆر بێت و لەسەر ڕووی دان هەستی پێ نەکرێت. ئەها هەموو ئەو کەسانەی کە بە شێوازێکی ڕاست دانیان ناشۆن و پەتی دان بەکار ناهێنن بۆ بەینی دانەکانیان پێش دان شۆردن ئەگەری هەیە بەینی دانەکانیان کلۆر ببێ ئێمە قسە گشتیەکەمان ئەوەیە هەموو سەر ڕووی دانەکان پێویستە پاک ڕابگیرێ. بەو شتانەی کە ئەتوانێ پاکی بکاتەوە. دووجار دان شۆردنمان هەیە لەگەڵ پەتی دان پێش دان شۆردن، پەتی دان بەکارهێنانی پێش دان شۆردن بۆ بەینی دانەکان. چونکە ئەگەر بەینی دانەکان پاک نەکەینەوە بە تەئکید خواردنی تیا گیرەبێ، بەکتریای تیا لەسەر کۆ بێتەوە دوای بێتە هۆی کلۆری دەرناکەوێ هەتا ئەشکێ. جا کەسەکە ئەڵێ وەڵا برنجمە خوار شکا. ئەخر بە برنج دان ناشکێ ئەوە زۆر دەمێکە دروست بووە. بەس هەستت پێ نەکرد. ئێستا جامەکە پڕ بووە. ئەها ئێستا جامەکە پڕ بووە. باش. بۆیە. با بێینەوە سەر خواردن چونکە زۆر گرنگە دکتۆر خواردن وایە؟ بە تەئکید. لەبەرئەوەی دانی ئێمە یانی بەریەککەوتنی لەگەڵ خواردنێ چ شلەمەنی بێ چ خواردنە ڕەقەکان بێ ئەوە باسمان کرد خواردنە ترشەکان زەرەریان هەیە بۆ دان و ئەو خواردنانەش کە ئەمێنەوە ئەترشێن بەڵام بەعام ئەو خواردنانەی دیکە چ جۆرێکی خواردن زۆر زۆر دوژمنی دانە و پێچەوانەکەی چ جۆرێکی خواردن زۆر زۆر بەسوودە بۆ دان جا لە سەرەتای تەمەنی مناڵیەوە هەتاوەکو کۆتایی. خواردنە بەسوودەکان هەموو ئەو خواردنانەن کە ڕێژەی کانزاکانیان تیایا بەرزە و کە بە دانەوە نانووسێن. بە نموونە یەک دوو نموونەمان بەوەی کە بینەر بزانێت. هەموو جۆرە چێشتەکان سەلامەتن. هەموو جۆرە چێشتەکان سەلامەتن ئەگەر ڕێژەی ترشیان زیاد لە پێویست نەکرابێ. هەر هەموویان سەلامەتن و هەموو ئەوانەشیان کە بە دانەوە نامێننەوە. ئیتر ناوی هەر چێشتێکی لێنێ. لە برنج و شلۆ دەست پێ بکە تا ئەگاتە قۆزی و ئیتر هەموو نەوعەکانی تری. نیسکێنە و چوزانم ئەوانە. بەڵام بە شێوەیەکی گشتی هەر خواردنێک بە دانەوە بنووسێ. ئێمە بۆ زۆر دوژمنی قاوە و کێک و نەستەلە و ئەم شتانەی لەبری کە بەدانەوە ئەمێنێتەوە. هەر کاتێک مانەوەی دان لەسەر مانەوەی خواردن لەسەر دان زۆر بوو کلۆربوونیش زۆرە بێ چونکە ئەو خواردنە کە بەسەر ڕووی دانەوە ئەنووسێ ناهێڵێ بە ڕووی ژێرەوەی بەر لیکی ناودەم بکەوێ کە لیک خۆی خوای گەورە وای دروست کردووە buffering capacity هەیە یعنی ئەتوانێت pH ەکەی ڕێک کاتەوە ترشی ناودەم ڕێک کاتەوە بۆیە ئەگەر بەدانەوە بنووسێ ناهێڵێ لیکیش بەردانەکە بکەوێ ناهێڵێ پاکی بکاتەوە. سەبارەت بە چا. چا شتێکی زۆر غەڵەت کە لە مناڵیەوە لێی تێگەشتین وازانین چا دان کلۆرەکە بە عەکسەوە چا یەکێکە لە سەرچاوە هەرە گرنگەکانی فلۆراید لەسەر ڕووی زەوی. چاو بیبەر. چاو بیبەر. بیبەری شیرین یان بیبەری شیرین. هەر بیبەر بە شکڵێکی عام بەس تون مناڵ ناتوانێت بیخوا. بیبەری شیرین و چا هۆکارێکی زۆر زۆر سەرەکین بۆ فلۆراید کە ئەبێتە هۆی بەهێزکردنی دان. ئەی بۆچی کە دان چا ئەخۆنەوە دان زۆر کلۆرە بێ؟ مشکلەی چاکە نییە، مشکلەی شەکرەکەیە کە بە چاکەوەی خۆی. وتی پارەی چا پارەی نانەکەمان بەرێ کەبابەکە هەدیە ئەوش زۆربەی جار میلەتی کوردی خۆمان لەبەر خاتی شەکرەکە چا ئەخواتەوە ئەگینا ئەگەر شەکری زۆر شەکری پێوە نەخوا یا زۆر پێوەی نەخوا بەعکسەوە بێتە هۆی بەهێزکردن ئەجا زۆر کەسمان هەیە بە دانیش دەخواتەوە یان ئەگەر بەر دانی نەکەوێ مرتاح نابێ گەرمی چا هەم خراپە بۆ ڕووپۆشی ناو دەم، هەم بۆ پێکهاتەی دانەکانیش خراپە گەرمییەکەی، هەم بۆ سوورێنچک. پێویست ناکات چا بە گەرمی زۆر بخورێتەوە. ڕەنگە گەر تۆزێ ئاوی تێ بکەین بڵێن چی خۆ تۆ مناڵ نی. بە عەکسەوە چا پێویست ناکات بە گەرمی بخورێ و پێویست ناکات شیرینیش بێ. ئەگەر مناڵ چا بخواتەوە بە مەرجێ شەکری لەگەڵا نەبێ و مشکلی خەو تێکدانەکەی و نەبێت چونکە کافاین واکا خەو لە مناڵ تێگایە پێ خۆش بێ پێ ناخۆش بێ. زۆر زۆر سەلامەتە بۆ کلۆربوونی دانەکان. باشە دکتۆر لەسەر شۆردنی ددان دوای خواردنە شیرینەکان و خواردنە مزرەمەنی و ترشەکان و و خواردنی ئاسایی چ کاتێک دوای چەندێک لەمانە ددان بشۆردرێت؟ زۆر پرسیارێکی جوان بوو پێشتریش ویستم باسی کەم هەر کاتێک شتێکی ترشی یا شیرینی خورا پێویستە بە ئاو ڕوون بکرێتەوە دوای چارەکێک بۆ نیو سەعات پێویستە دان بشۆرێ. نەک ڕاستەوخۆ. بۆچی؟ لەبەرئەوەی کە ئێمە هەر پاک هەر پاکەرەوەیەک بەکار بێنی بۆ سەر ڕووی کاشی بێ یا سەر ڕووی دیوار ئەگەر ڕاستەوخۆ شتێکی زبر بە دوایە بەکار بێنی ئەو شتە ترشە بێتە هۆی نەرمکردنەوەی ئەو پێکهاتەی و ئەم شتە زبرە وا ئەکات ڕووی سەرەوەی دانەکە بڕوا. خواردنێکی ترشت خواردوە یا شیرینیت خواردوە کە بۆتە هۆی ترشی و دوایی نەرمبوونەوەی سەر ڕووی دانەکە بە شۆردنی دان ڕاستەوخۆ بەدوایە ئەبێتە هۆی لابردنی ڕووپۆشی دان ئەگەر بە چەند مایکرۆنێکیش بێ یانی ڕێژەیەکی زۆر کەمیش بێ بە بەردەوامبوونی ئەم حاڵەتە ئەبێتە هۆی لاچوونی ڕووی سەرەوەی دانەکە و دانەکە وەکو کلۆری یان چینی مینای نامێنێ کە پارێزگاری دانەکەیە. باشە دکتۆر با بێینە سەر وەڵاڵەن کاتیش نەما بەس پرسیارەکە زەرورە هەندێک مناڵ هەیە تەمەنێکی دیاریکرا دانە شیریەکانی بکەوێ بەس ناکەوێ ینی ئیزعاجیەکە جاری وایە ینی ئازاری هەیە یان دانەکەی تر لە ژێرەوە یا لە لایەک ترەوە خەریکە دێ هێشتا دانە شیریەکەی نەکەوتووە چارەسەر بۆ ئەم جۆرە مناڵانە چین ئایا پزیشکی پسپۆڕ بیبینێ و یەک بێک هەڵیان کێشێ یان چی لێ بکەم دایک و باوک زۆر باشە گەشەی مناڵ کاریگەریەکی سەرەکی لەسەر کەوتن و دەرهاتنی دانەکان هەیە، هەر کاتێ مناڵ گەشەی موشکیلەی نەبوو ئەوەکانی تریشی موشکیلەی نابێ. دانی شیری وەک چۆن تەسەلسولێکیان هەیە زنجیرێکیان هەیە بۆ دەرهاتن لە دوای مەسەن لە شەش مانگ کەمتر زیاتر دانێک یەتە دەرەوە دوودانی خوارەوە دواتر دوودانی سەرەوە لە شەش ساڵەیە پێویستە دانە شیریەکانی هەمووی تەواو بووبن لە عەفوەن لە سێ ساڵیە پێویستە دانە شیریەکانی هەمووی تەواو بووبن لە شەش ساڵیە دەستکا بە کەوتن لە شەش ساڵی دانی هەمیشەیی یەتە دەرەوە. هەر مناڵێک دانی بە شێوەیەکی ئاسایی نەکەوێ یان گەشەی ناتەواوە یان گەشەی ناتەواوە یان نەوسن نییە بەشی خۆی کە بتوانێت نانی پێ بخوات چونکە گەر نانی پێ بخوا بە ئیسراحەت دانەکان جاری وا هەیە قووت یا ئاگاشی لێی نییە لەبەرو پێویستە چاودێری گەشەی مناڵ بکرێ لەگەڵیشە چاودێری دانەکانی بکرێ شتێک لە بیرم چوو کە پێتان بڵێم ئەویش ئەوەیە لەو کاتی کە دانیەتە ناو دەمی مناڵ لە کاتی خۆیە کە شەش مانگی ئەگەر دان دەرنەهاتبێ پێویستە هەر دکتۆری دان بیبینێ دکتۆری دانی پسپۆڕی دانی مناڵ و لەگەڵ تەسەلسولی دانەکان کە دێتە دەرەوە پێویستە هەر پزیشکی دان لە بەینی سێ مانگ بۆ شەش مانگ جارێک بیبینێ ئێمە حاڵەتێکمان هەیە ئەو کەسانی کە دانیان زۆر کلۆرە بێ ئایا بە پێکهاتەی بۆ ماوەیی یان زۆر بەهێز نییە بۆ دانەکان یان یان ئەوانەی کە کە دانیان باش کەمتر کلۆرە بێ پێویستە بە پێی ڕێژەی کلۆریەکە لانی کەم شەش مانگ جارێک مناڵ پیشان دکتۆری دان بدرێ بۆ چێککردنی دانەکانی. قسەیەکی غەڵەتمان هەیە کە ئەڵێ ئەوانە شیرین هەرە کەون بۆ خۆیان لێی گەڕێ قەی ناکە با ئاوها بێ. وەک وتمان کلۆری لەسەر دانی شیری هۆکارە بۆ کلۆری لەسەر دانی هەمیشەیی هۆکارە بۆ گواستنەوەی بۆ دانەکانی تر پێویستە تەندروستی دانە شیریەکان وەک پێویست بپارێزرێ بە چاودێری کردنی تەواوی پزیشکی دان لە بەینی سێ بۆ شەش مانگ جارێک ئەوانەمان کە دانیان زۆر کلۆرە مناڵێک کە تازە پێتان زانیوە یان پێی زانراوە پێویستە سێ مانگ جارێ ببینرێت تا کۆنترۆڵەکرێت مەجموعەیە مادەی زۆر بەهێزمان هەیە بۆ وەستاندنی کلۆری چ لە دانی شیری چ لە دانی هەمیشەیی silver diamine fluoride هەیە شێوازی بەکارهێنانی هەیە یەکسەر کلۆریەکە لە کەمترین کاتا ڕائەگرێ ناهێڵە بەرز زیاتر بڕوا. زۆر بەڕێز دکتۆر محەممەد عەبدوڵڵا دکتۆرا لە چارەسەرکاری و جوانکاری ددان بەخێربێی سوپاس دەکەین. سوپاس بۆ ئێوەش بۆم دەرفەتە و سوپاس بۆ بەخێربێی سەرچاوەکان.